سڵاوتان لێبێ لە کەناڵی ئاسۆی زانکۆ من سرۆت خورشید لە خزمەتتانین بۆ پێشکەشکردنی ئەو بەشانەی کە تایبەتن بە سەرکردن لەکوێ هەمانە لە چ پارێزگایەک و لە چ زانکۆیەک کۆنمرەکانی بە زانکۆڵاین و پارالێل و ئێوەران چەندە هەر یەکە لەو شتانە لەم ڤیدۆ کورتەتە لە خزمەت ئێوەیە بێت بۆ ئەوەی سوودی لێ ببین و بزانن بەشەکانی سەرکردن لەکوێ هەیە و کۆنمرەی چەندە ئێوەش بینەری ڤیدۆکە بن بۆ سوودوەرگرتن. لایک، کۆمنت، سەبسکرایبی کەناڵەکەمان لە یاد مەکەن و هاوڕێیانتان ئاگادار بکەنەوە تاوەکو ئەوانش سوودی لێ ببینن.